مامۆستا من با لە نمونەکان نمونەی ئەزمموی خۆشم بێنمەوە لەسەر خۆت نەبێ. من بە پێی ئەزمموی خۆم لەو دو ساڵە و دوسێ ساڵێکەوانە دەڵێمەوە کاتێک وانە بە منداڵێکی ئاسایی یان ئەوەی کە هیچ حاڵەتێکی تایبەتی نەبێ وانەکە بە شێوازێکی ئاسایی دەڵێمەوە و تەحەمولکردن لەگەڵ منداڵێک ئاسانە شێوازێکی وانەوتنەوەی باش و سادە و ئاسان منداڵەکە لێت تێدەگا بە تایبەت لە قسەکردن و لە ڕەفتارکردن بەرامبەر منداڵەکە من هەندێک جار قوتابی تایبەتم هەبوو حاڵەتی تایبەت بۆ نمونە بەوانی ترم دەگوت با بەیەکەوە دابنیشین هەموویان دادەنیشتن کاتێک ئەوەی کە حاڵەتی تایبەتی هەیە دەبوایە شێوازێکم بدۆزیباوە کە قەناعەتی پێ بێت و بڕوای پێ بێت و ئەوەی هەبێ یانی بزانێ کە دەبێت دابنیشێ تێگەیشتنی ئەوەی هەبێ کە پێویستە دابنیشێ. کارکردن لەگەڵ ئەو جۆرە قوتابیانە لای ئێوە چۆنە؟ ئایا ئاسوودەن لەگەڵ یان تۆزێک زیاتر ماندوو دەبن یان چ هەستێک هەیە لای ئێوە؟ شتێکی زۆر زۆر جوانت ئاماژە پێدا مامۆستا ئەمە پێشان بۆ نمونە زۆر جار گوێم لێ بووە لە داک و باب زۆر جار قسەیەک دەکات دەڵێ کاکە ئێمە پێشتر شتێکمان بە مندا بۆ نمونە بە ئێمە داک و بابمان شتێکیان بە ئێمە دەگوت یەکسەر جێبەجێمان دەکرد دەیوت دانیشن یەکسەر دادەنیشتین دەیگوت بڕۆ ئەوە بکە یەکسەر ئەوەمان دەکرد ها کاتی خۆی بەڵام ئێستاکە مامۆستا ئەو جیلە نوێیە ئەو نەوە نوێی کە ئێستاکە هاتووە زۆر زۆرێکیان هەنە مامۆستا ناتوانانی قەنەعەتی پێ بکەیت ئەگەر نێوێ دابنیشیتن ناتوانانی دابنیشی ڕاست کەواتە چۆن وا دەکەی پێویستی بە تەکنیکی نوێیە. کەواتە تەکنیکی نوێ بەکارهێنان لەگەڵ ئەو کەسانەدا بریتییە لە نهێنی ئەوەی کە تۆ لەو منداڵە تێبگەی. ئێستاکە مامۆستا بەتایبەتی لەگەڵ ئەو جیلەی کە ئێستاکە هەیە ڕێگای توندوتیژی ناخواتن. سوودی نییە. ئەکید نا هەر خۆی ئیستفادەی نییە تەبعەن زۆر جار هەیە بۆ نمونە ئەوانەی کە دایک و باوکمانیان ئەو کەسانەی کە بۆ نمونە پێشتر خوێندویانە لە زروفێکە خوێندویانە ئا زۆر زۆر هەست دەکەی باوەڕیان بەو جۆرە پەروەردەیە هەیە بەو پەروەردەیە بەڵام سەیر دەکەی ئێستاکە چ جیلێکی بەرهەم هێنایە هەر ئەوانەی خۆیان کە ئێستاکە چ جیلێکن باشە جیلێکی توندوتیژ هەموو ئەوەی کە دەتوانیتن قیژاندنە بەسەر منداڵەکەیدا هەموو ئەوەی کە دەتوانیتن ئەوەیە کە لە منداڵەکەی توڕە بیتن بە زەبر بە زۆر شتەکان بە منداڵەکەی کە بەڵام ئەو ڕێگە دروستەکە پێت نییە. وایە ئەوەیە کە خۆیان ئەوەیان بەرامبەر کراوە خۆشیان ئەکید ئەوە بەرامبەر مامۆستا منداڵەکانیان دەکەنەوە. ئینسان بە لاسایکردنەوە فێر دەبیتن ڕاستە ڕاستە باشە دڵنیایەوە. ئێمە هەموو ئەو شتانەی کە دەیکەین جگە لەو شتانەی کە فێر دەبین باشە هەموو ئەو شتانەی کە بە شێوەیەکی ئۆتۆماتیکی دەیکەین هەموو ئەو شتانەی کە وەرمان گرتووە من کە ئێستاکە خاوەنی منداڵێکم ئەگەر نێم چەند کتێبێکی پەروەردەیی بخوێنم و ئەگەر نێم چەند ڕاهێنانێکی پەروەردەی وەرگرم ئەگەر نێم چەند سیمینارێک گوێ ڕاگرم هەمان ئەو پەروەردەی دەکەم کە دایک و باوکم پەروەردەی منیان کردووە. وە ئەو منداڵەی کە لەلایەن دایک و باوکیەوە هاواری بەسەردا دەکرێ ڕێک هەمان کاردانەوەی دەبێت بۆ دایکی، بۆ خوشکی، بۆ برای، بۆ هاوڕێیەکی لە ئەکید. قوتابخانە، بۆ مامۆستا هەندێک جار بالضبط. بەرامبەر مامۆستا هاوار دەکا، ئەکید. ئەمەش حاڵەتێکی ناخۆشە بۆ ئێوە وانیە؟ ئەکید وایە مامۆستا ئێمە لێرە.